ساڵی 1940دا هاڵپەیمانانی نێود دەوڵەتی بنکەیەکی لە هەولێر لە باغداش هەبوو لە هەولێرەوە گفتو گۆ هەماهەنگی لەگەڵ پێشمەرگە دەکرااو لە بەغداشەوە لەگەڵ هێز عراقیەکان. پێکەوە پێشمەرگە و دژە تیرۆری عراق بەنداوی مووسڵیان کۆنتۆل کردەوە. چەندین ئۆپاسسیۆنی دیکەش هەبوون کە پێشمەرگە لەگەڵ هێزەکانی حکومەتی فیدراڵ پێکەوە ئەنجامیانداون و خەڵکیان لە دەستی تیرۆری داعش ڕزگار کردووە. هەبوونی ئەم جۆرە لە هەماهنگگی و هاوکاری نێوان پێشەررگ و هێز عراقیەکان یەکێکە لە ئامانجەکانی هاوپەیمانانی نێودۆڵەتی دشب بە داعش هەفتەی رابرردوش گوێمان لێ بووە کە بەرپرسانی عراق بە ئاشکرا و تویانە دەیانەوێت هەماهنگی لە نێوان پێشمەرگە و هێز عراقەکاندا هەبێت هاوپەیانی نەێودوڵەتی لەسەر بانگێشت و داوای حکوومەت لە عراق دەمێنێتەوە هاوکاری پێشمەرگە و زێرەوانی و سوپای عراق و هەموو هێز ئەنیەکانی عراق دەکات بۆ ڕوبڕبوونەوە و لە ناو برنی یەکجاری لەسەر داوای وەزارەتی پێشمەرگە و هێز عراقەکان ڕاهێنانەکانمان بەهۆی مەترسی کۆرۆناوە راگررت ئێستا لە گفتوگۆداین بۆ دەستپێکردنەوەیان. سەبارەت بە دەنگدان بۆکردە دەرەوەی ئەمریکا لە عراق هاوپەیمانانی نێودەڵەتی تەناهی ئەمریکا نییە بەڵکو چەندین وڵاتی دیکەی تێدایە لە چەند ڕۆژی راابدووش لەسەر داوای هێز عراقەکان 6ش وڵاتی ئەندامی هاوپەیمانی نێودەڵەتی پاڵپشتی هێز عراقەکانیان کردووە لە ئۆپاسۆنەکانیاندا لە دژی داش. With the coalition, made a decision to stop training because of the safety hazards of COVID.